ئاسلی فلیس کە خانمە هونەرمەندێکی باکووری کوردستانە و خاون زمانێکی زۆر و هاوکات هونەرمەندێکی ئەکادیمیشە و پێشانگایەکی ناوازەی لە ئەڵمانیا نمایش کردووە کە تایبەتە بە هونەری گرافیک. بگومان ئاسلی لە بارەی پێشانگاکەوە بە کورسات مەگەزینی ڕاگەیاند کە لە ناوەڕاستی ئەمانگادا پێشانگاکەی لە شاری هامبورگ دەکاتەوە بە دروشمی ڕەنگی میزۆپۆتامیا کە ناونیشانەکەی ناونیشانێکی سەرنجڕاکێشە. ئاسلی فیلیس کە خانمە هونەرمەندێکی باکووری کوردستانە و خاوەن ئەزموونێکی زۆر و هاوکات هونەرمەندێکی ئەکادمی پێشانگەیەکی ناوازەی لە ئەڵمانیا نمایش کردووە کە تایبەتە بە هونەری گرافیک. ئاسلی لەبارەی پێشانگاکەوە بە کورسات مەگەزینی ڕاگەیاند ناوەڕاستی ئەم مانگە پێشانگاکەی لە شاری هامبورگ دەکاتەوە بە دروشمی ڕەنگی میزۆپۆتامیا. لەبارەی ناوەکەشەوە ئەو هونەرمەندە وتی بەهۆی ئەوەی لە زانکۆی هامبورگ لە ساڵی 2019دا دەستی کردووە بە خوێندن و بابەتی خوێندنەکەشی باسی میزۆپۆتامیا دەکات، بۆیە ئەو ناوەی بۆ پێشانگاکەی هەڵبژارد و وەک شانازیەکیش بۆ کورد و کوردستان. ئاسلی چەندین کاری گرافیکی بۆ هونەرمەندانی دیار جوان حاجۆ و چەندان هونەرمەندی تری کورد کردووە. ئاسلی فلیس خەڵکی بینگۆلیە و بەڵام لە ساڵی 1983 لە ناوچەی چیۆلیکەی باکووری کوردستان لەدایک بوو. دواتر لە ساڵی 1992 ڕوو لە شاری ئیستانبوڵەکات و 25 ساڵ لەوێ ژیان دەباتە سەر و دەست بە خوێندنی قۆناغەکانێکا. دواتر لە ساڵی 2015دا ڕوو لە ئەڵمانیا کات و لە زانکۆی هامبورگ دەست دەکات بە خوێندن. ئاسلی ڕەنگی میزۆپۆتامیا کە پێشانگاکەی پێشانگایەکی هەمەڕەنگە.